لسر یاریەکەی چلسی لەگەڵ تۆتنهام بێگومان هەڵوەستە زۆر دەکەین. بەڵام بەڕێزێک لە لایڤەکەی فەیسبووکە نووسێتی بەناوی چیە ناوی تیکی تاکای نووسێتی کاک ڕێبوار یانەیە دوێنێ لە یەک جێما چوار گۆڵی لێ تێکرا بۆ باسی ناکەی. بێگومان باسیەکەین، بەڵام بۆ ئێمە لەم بوڵتانەدا لەم پانۆرامایەدا هەمیشە وایە ئەمڕۆ دەست پێ دەکەین دواتر دەچینەوە بۆ سبەینێ، ئەمڕۆ لە پێشینەیە دواتر کەی دوێنێ کەواتە بازاری باسیاریەکانی ئەم شۆ بکەین، دواتریش بێگومان ئاوەڕ دەدەینەوە کە دەزانم بە بەستت شکستە گەورەکەی مانچستەر یونایتدا بەرامبەر بە برینتفۆرد. ئێستا ئە لێرە کۆمەڵێک زانیاری دیکە و سەرنجڕاکیش دەخەینە ڕوو لەسەر دێربیەکەی لەندەن. دێربی لەندەن کاژێر هەژدە و نیو، واتە شەش و نیوی ئێوارە بە کاتی باشووری کوردستان لە کوێ لە ستانفۆرد بریج لە نێو لەندەن لە ڕووبەڕووبوونەوەی نێوان چلسی لەگەڵ تۆتنهام دەست پێ دەکات. کێ ڕووبەڕووویەک دەبنەوە؟ بێگومان ئێستا پاڵەوانی یەکەمی چلسی ڕەحیم ستێرلینگە، پاڵەوانی یەکەمیش تۆتنهامیش بێگومان سۆنمان هەیە و هەروەها هاریکەینیشمان هەیە. ئەنجا کامیانتان پێخۆشە، باویان بە گرنگ ئەمانە ڕووبەڕووی یەک دەبنەوە. زانیاری زیاتر لەسەر ئەم دێربیە باوەرگرین، بەرەو دێربی سەد لە برنەوە، یعنی برنەوەی سەد لە دێربی بۆ بێگومان لەندەن کۆمەڵێکی زۆریانە لە خۆی دەگرێت کە لە پرێمیەر لیگ دایاری دەکەن. چلسی، تۆتنهام، ئەرسنال، وێست هام، پولهام، ئەمانە هەموو لەوێن. ئەمانە بەردەوام لە پرێمیەر لیگدا تۆ ساڵانە 19,000، 10,000، 12,000 دێربی دەبینی. ئەم دێربیانە بووە بە مێژوو. بۆ نمونە ئێستا تۆتنهام چاوی لەوەیە بەرەو برنەوەی ژمارە سەد بڕوا، واتە 99 یاری دێربی لە تیپەکانی لەندەن بردوێتەوە. ئەمگەر ئەم جارە بیباتەوە ئەبێ بە سەد، بێگومان ئەم 99 یاریە لە ئەرسناڵی بردوێتەوە، لە کریستال پالاسی بردوێتەوە، لە وێستهامی بردوێتەوە، لە فولهامی بردوێتەوە، لە چلسی بردوێتەوە. ئەم یعنی لەگەڵ هەمیانە یاری کردو بردوێتەوە، گشتە 99 برنەوە. بەڵام پێش ئەم دوو تیپی لەندەنی خاوەنی چین خاوەنی سەد برنەوەن لە دێربیدا. کێوچێن؟ یەکێکیان چلسیە کە ئەویش بۆ برنەوەیشی دیکە هەوڵ دەدا، ئەوەی دووەمیش ئەرسنالە. واتە تۆتنهام دەیەوێت بێت بە سێیەم تیپ کە بتوانێت سەد دێربی لە مێژووی یاریکردنیدا بباتەوە. لە دوای 37 یاریدا لە خاکی چلسیدا، یعنی دێربی لە خاکی چلسیدا چی ڕووی داوە؟ یەک برنەوە هەیە کە تۆتنهام بەدەستی هێنابێ، یاریەکانی دیکە لە دژی ئەو بوون. تێیدا ئەوش بێگومان لە ساڵی 2018 بوو کە تۆتنهام توانی سەرکەوتنی تێدا بەدەست بێنێ 3-1 لە چلسی بباتەوە. بەڵام لەو نێوەدا و پێش ئەو دوای ئەو تۆتنهام 24 جار شکستی هێناوە بەرامبەر بە چلسی و 12 جاریش لەگەڵیدا یەکسان بووە. بۆیە یاریەکە وێڕای ئەوەی کە دەگوترێ ئەم ساڵ لەوانەیە تۆتنهام بەرزتر بێ لە ڕووی هاوسەنگیەوە لە چلسی، بەڵام یاریەکی قورسە. دووەم زۆرکردترین شکست کە یانەیەک تووشی بوو بێ لە دێربیدا تۆتنهامە کە 97 یاری دۆڕاندووە. بەڵام خاوەنە ژمارە پێوانەیە نێگەتیفەکە کێیە؟ بێگومان وێستهامە کە زۆرترین ژمارەی یاری دۆڕاندووە لە دێربیدا. با بزانین ژمارەکانی دیکە چیمان پێدەڵێن. ئەلێرە لەم تەنیشە لە 2018ەوە یانەی چلسی بە تۆتنهام نەدۆڕاوە لە هیچ کام لەو کولانەدا کە تیدا ڕووبەڕووی بۆتەوە. لە 2018ەوە 7 جار یاریان کردووە، 6 جاریان چلسی بردوێتەوە، یەک جاریش یەکسان بوون، کە واتە مێژووی تۆتنهام لەگەڵ چلسیدا مێژوویی باش نییە. بەڵام لە دواین سێ دێربیدا لە لەندەن چلسی لە دوو یاریدا دۆڕاوە، یەک یاری نەدۆڕاوە، کە واتە چلسیش بە شێوەیەکی گشتی لە دێربیەکانی لەندەندا دۆخی زۆر باش نییە. ئەمە یەکەم یاری دەبێت کە تێیدا یانەی چلسی دێربی ئەنجام بدا یەکەم یاری وەرز لە نێو یاریگەی خۆیدا. بێگومان هەفتەی پێشوو چلسی لە دەرەوە یاری کرد، ئەمجارە نەو یاریگەی خۆی یاری دەکات. یەکەم یاری دەبێت کە چلسی ئەنجامی بدا لە نێو یاریگەی خۆیدا، واتە لە نەو ستانفۆرد بریجدا، و یەکسەریش دێربی بێت کە ئەمەش جێگەی سەرنجە. ئێستا دەڵێن چی؟ دەڵێن بزانین بە شێوەیەکی گشتی چلسی و تۆتنهام چۆن ڕووبەڕوو یەکبوونەتەوە لە مێژوودا. 173 یاریان ئەنجام داوە، 77 جار یانەی چلسی توانیوەتی سەرکەوتن لەم یاریانەدا، لەم 173دا بەدەست بێنێ، بەڵام تۆتنهام 54 جار توانیوەتی سەرکەوتن بەدەست بێنێ. 42 یاریش بە یەکسان بوون لە نێوان هەردوو تیپدا کۆتایی هاتووە.